ئەوەی باوکی و دایکی بێ کاچی بێ ئاوە ئەوەی لە خۆدا وریا بێ. کە گەرمامان بێ. قوتابخانەکەی ئێمە حکومیە، بەڵام کە سەیرەکەی وەکو قوتابخانەیەکی تایبەتی ناحکومی دەرەکەوێت، بە جوهدی بەڕێوەبەر و مامۆستاکان و سەرجەم فەرمانبەرانی ئەم قوتابخانەیە. ئێمە خۆمان بە قوتابخانەیەکی جیاواز دەبینین، لەبەرەوەی جگە لەوانە وتنەوە، جگە لە پێدانی وانەکان و زانیاری بە قوتابیان، کۆمەڵێ ئەرک و کۆمەڵێ چالاکی و کۆمەڵێ کارێکی بڵین سوود بەخش پێشکەش بە قوتابیەکانەکەین کە ئەمە وا دەکات کە قوتابخانەکەمان جیاواز بێ. و لە ڕووی بینایی و لە ڕووی ئەوەی کە چۆن نەڵی دانیشتنی قوتابیەکان و ئەوانەش دووبارە هەر جیاوازە، چونکە ئێمە هەموو وەگەی بینن هەموو بڵین سیستمە کۆنەکە کە لەسەر ڕەحلە و ئەوانە ئێمە ئەومان لابردووە، هەموو لەسەر کورسی دانیشێ بەم جۆرە کە وەکو قوتابخانەیەکی تایبەت وایە. ئەمە وای کردووە کە قوتابیەکان چۆن ئەڵێی باشتر فێر ببن و ئارامتر دانیشن. سپاس بۆ خوا قوتابیەکانمان زۆر مرتاحن و ئاستی زانیاریان ئەلحەمدولیلا زۆر بەرزە، لەبەر ئەوەی مامۆستاکان بەڕاستی جوهدێکی باشەکەن لە پێدانی وانەکان و زانیاری بە قوتابیان و ئەلحەمدولیلا قوتابیەکانیشمان زۆر گوێڕایەڵن و زۆر گۆڕاون لە پێی ئەوەی کە ئێرە کۆڵان و گەڕەکێکی شەعبیە، بەڵام ئەلحەمدولیلا دیارە ئەو کە ئاستی زانستی و هەم ئاستی پەروەردەی و هەم ئاستی ڕۆشنبیری قوتابیەکانمان فەرقی کردووە و گۆڕاوە، لەبەر ئەو گۆڕانکاریە کە لە قوتابخانەکەیا کراوە، ئەو چالاکی و ئەو جۆرە وانە وتناوە کە بە ئێمە بە میتۆدی نوێ و بە کۆمەڵێک شتی جیاواز وانەکان ئەڵێینەوە. و جگە لەوەی کە ئێمە هەر زانیاریەکانیان پێبەخشین، جگە لە وانەکان ئێمە ڕۆژانە چۆن ئەڵێ دەرسی پەروەردەییان پێ ئەڵێینەوە، وانەی پەروەردەییان پێ ئەڵێینەوە کە ئەمانە کارێکی گرنگە کاتە سەر ئاستی پەروەردەی لای قوتابیەکانمان و بەوە ئەکرێ بڵێین قوتابیەکی جیاواز پەروەردە ئەکەین. خۆی جیاوازبوونی قوتابخانەی بڵێسە وەکو قوتابخانەیەکی حکومی کە وەک قوتابخانەیەکی ئەهلی بڵێن تایبەت دەرئەکەوێ، هەماهەنگیکردنە لە نێوان مامۆستا و بەڕێوەبەر و سەرجەم ئەو کارمەندانەی بڵێن ئەو فەرمانبەرانەی کە لە قوتابخانەکەیا کارەکەین. ئێمە بە تیم کارەکەین، هیچ کارێک نییە بەڕێوەبەر لە پشتی مێزێکەوە لەسەر کورسی دانیشتبێت و ئەمر بکا و ئێمە جێبەجێ بکەین. بەڕێوەبەر و مامۆستا و هەموو پێکەوە ئێمە هەر کارێک بمانەوێ بە تیم ئەیکەین و بە هەماهەنگی ئەیکەین. ئەمەش کارەکاتە سەر سەرکەوتنی ئەو کارەی ئێمە بمانەوێ بۆ قوتابخانەی ئەکەین لە هەر بوارێک، لە بوارە پەروەردەیەکەیە، لە بوارە بۆ نمونە ئێمە کاتێک بمانەوێ شتێکی باش فێری قوتابیەکان بکەین لە هەر بوارێکا بێ، بۆ نمونە لە ژینگە دۆستیە ئێمە کاتێک بە تیم لە باخچەکەیا کارەکەین، کاتێک قوتابیەکە مامۆستاکەی ئەبینێ نەمامێک ئەڕوێنێ یا بەڕێوەبەر ئەبینێ نەمامێک ئەڕوێنێ، ئەمە قوتابیەکە هانەدا کە ئەویش هەمان کرداری باش دووبارە بکاتەوە. کاتێک ئێمە بە تیم کارەکەین کارەکانمان سەرکەوتوترە بێت و جیاوازیەک دروستەکە لە قوتابخانەکەمان. ئێمە ئەمانەوێت قوتابخانە حکومیەکانیش هیچ جیاوازیەکیان نەبێت لە قوتابخانە تایبەتەکان یا قوتابخانە ئەهلیەکان. ئێمەی مامۆستا ئەتوانین ئەوەی لە ئەهلیەکان ئەکرێت لە قوتابخانە حکومیەکانیش بیکەین ئەگەر بە مەرجێ بە دڵسۆزی کار بکەین. ئێمە نابێ هەر چاوەڕێ ئەوە بین بین دووانە بڵێنەوە و بڕۆینەوە و سەری مانگ چاوەڕێی موچەکەمان بین. بەعکسەوە ئەو هەر مامۆستایەک هەر بەهرەیەکی هەبێ پێویستە لە قوتابخانەکەی خۆی بەکاری بێنێ تا قوتابخانەکەی جیاواز دەرکەوێ و قوتابخانە ئەهلیەکان دەرکەوێ. ئەمەش ئێمە ڕەچاوی ئەومان کردو لە قوتابخانەی خۆمان بەکارمان هێناوە، الحەمدولیلا کە جێدەستمان دیارە و سپاس بۆ خوا کە بەرهەمی دیارە بە قوتابیەکانەوە. ئەمە چییە؟ کەی ئەم گوڵانە بێ؟ ئافەرین، دوو وەرزمان هەیە بۆ یەکەو دەرکەدەین. ئافەرین، خۆرەتاوێکی زۆرە گەرمە. سڵاو، من ناوم هەستی سۆرانە، لە پۆلی پێنجەمە لە قوتابخانەی بڵێسە.. بەڕاستی من زۆر دڵخۆشم کاتێک لەم قوتابخانەیە دەخوێنم چونکە قوتابخانەیەکی جیاوازە لە قوتابخانەکانی تر و مامۆساکان مامۆستاکانیان مامۆستایەکی بەڕاستی زۆر باشن و و هەموو ڕۆژێک هەوڵ دەدەن چالاکی جیاواز بەکاربێنم تاکو ئێمە فێر بکەن بەڕاستی قوتابخانە قوتابیەکانیش زۆر دڵخۆشم بەوە و مدیرەکەش واکاری زۆر زۆر دەکات و هەوڵ دەدات لە پێناو قوتابیەکان بۆی بۆی قوتابیەکان و قوتابخانەکەش هەر سەربەرز بن. بەڕاستی بەرز دەینرخێنین و سپاسی مامۆستایان و بە بەڕێوبەرەکەشمان دەکەین لە پێناو ئەو کارە جوانانەی کە لە پێناو قوتابخانە و قوتابیەکانیشا دەیکەن. سپاس. ئەزیزانە خوێندنیان هەیە پڕ 2020. بەدڵی خۆت باشە ناڵێم چ ڕەنگێ بەس. هێژا محەمەد نەجیب، مامۆستای هونەرم لە قوتابخانەی بڵێسەی بنەڕەتی هاوڕێی مناڵ. وەکو مامۆستایەکی هونەر لە قوتابخانەی بڵێسە هەوڵم ماوە تایبەتمەندیەکی جیاواز لە زۆربەی قوتابخانەکانی کە بم بە قوتابخانەکەمان چونکە وێنەکێشان دەرونی مناڵ زۆر ئارامە کاتەوانێ و مناڵەکانیش زۆر زۆریان پێخۆشە کە ئەبینن پۆلەکان بە شێوەیەک ڕازاوەتەوە. جیاوازیەک هەیە لە بینی مەکتەبی خۆیان لەگەڵ قوتابخانەکانی ترا لەگەڵ مەکتەبەکانی ترا. زیاتر ئەو وێنانەی کە ئەیکێشم لە قوتابخانەکەمان زیاتر لایەنە پەروەردەیەکەیەتی بۆ نمونە ئەگەر سەیری وێنەکەی پشتی خۆم بکەین کۆمەڵێک ماسیە بۆ مامۆستای زانست سوودی لێ ئەبینێت وەکو دەرزێکی نەزەری و عەمەلی لێ تێکەڵە بێ بەیەکە. بە هەمان شێوە پۆلەکانی کەش یان پۆلی وامان هەیە سروشتە پۆلی وامان هەیە کۆمەڵێک پیتی کوردیە بە هەمان شێوە ئەمە مامۆساکەش سوودی لێ ئەبینێ هەم قوتابیەکانیش زۆر دڵخۆشە بن. ئەمەوێ ئەوە بڵێم ئەم وێنەکێشان لە قوتابخانەکەی ئێمەیە کۆمەڵی مامۆستای دڵسۆزی کەش مامۆستای هونەریش نییە بە زۆر دڵسۆزانە کارەکەن. مامۆستامان هەیە بۆ نمونە بۆ دەرسەکەی خۆی شتێک دروست دەکات کە ئیسفادەی لێ بکات مامۆستای هونەریش نییە لە هەمان کاتە. مامۆستای هونەری کەشمان هەبووە هەر بە هەمان شێوە کاری کردووە لە قوتابخانەیە. بۆ قوتابیەکانیش یارمەتیمان ئەیەن بەڵام بە شێوەیەکی زۆر ناچکە جارێ ڕانەهاتوون لەگەڵ بۆیە و فڵچە و بەکارهێنانەکەیە. من وەکو خۆم وەکو مامۆسایەکی هونەر بەردەوامم لە وێنە کێشان هی سەر دیوار و پۆلەکان چونکە زان مناڵەکان زۆر زۆر دڵخۆشە بن و زۆر جایش ڕەئی مناڵەکان وەرەگرم هی قوتابیەکان چونکە پار وێنەمانە کێشا وێنەی گوندێک بوو وێنەی سروشتێک بوو مناڵەکان داوایان کردیان مامۆستا با مزگەوتی تیا بێت. بە قسەیانمان کرد و مزگەوتمان بۆ دروست کردن یعنی زۆر جار ڕەئیان وەرەگرم بەڕاستی چونکە دنیای مناڵ دنیایکی پاکترە و بۆچوونیان لەوە چێ زۆر جوانتر بێت لەبەرەوە بە قسەیانەکەم و وەکو خۆشم بەردەوامم لە هەوڵدان ئیتر نەک لە ڕووی وێنە کێشانەوە لە هەرچ بوارێکا بێ بزانم مناڵەکان دڵیان پێخۆشە و دڵخۆشە بن من بە هیچ شێوەیەک ناوەستم و ئەمەوێ ئەوەش بڵێم لانی قوتابیەکان دەرسوتنەوەی خۆم فەرامۆش نەکردووە بەڕاستی کە ئەگەر دەرسم نەبێت یا ڕۆژی وایە زوویەم یان درەنگتر ئەڕۆمەوانێ ئیشەکانی خۆم وێنەکان بڵێن بۆ تەواوکردنی وێنەکان بەس لەبەر ئەوەی دەرسەکە نەفەوتێ بەڕاستی چونکە هەوڵی خۆم زۆر ئەیەم بۆ قوتابیەکان ڕاستە گرنگە لە بیئەیەک لە ژینگەیەکی جوانا بێت پاکا بێ بەڵام پێویستە لایەنی پەروەردەی خۆشیان گرنگی پێ بەم بۆیە هیچ کات لایەنی خۆیانم فەرامۆش نەکردووە. لێوان گیان؟ بەڵێ. چۆنی؟ باش. ناوت چی بوو؟ زۆر باش high five دەست خۆش لێوان گیان ئادی سێری من کە وەرە پێشە واز لەوە بێنە سێری من کە ئادی بڵێ لێ زۆر باشە ئادی بڵێ ر ر لێوان گیان ئەو بێ بە من ئە لێوان گیان سێری من کە ئادی بڵێ ر ر ئەجا زمانتم بۆ دەرکە زمانە دەرکە ئێ بینوسێنە بە مەڵاشوتەوە مەڵاشو کوا مەڵاشوی لێوان ئافەرین دەی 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 بینوسێنە بە مەڵاشوتەوە زۆر باشە ئادی ئینجا بڵێ لێ ر ئافەرین ئاو تێرێ زۆر باشە ئادی جایت زمانە بەرزکەرەوە زمانە بەرزکەرەوە دەی بینوسێنە مەڵاشوتەوە بینوسێنە مەڵاشوتەوە مەڵاشو کوا مەڵاشوی لێوان ئافەرین ئادی ئینجا بڵێ ر ر ر زۆر باشە دەست خۆش لێوان گیان ئادەی با هەناسەی بێک هەڵمژین لێوان گیان سێری من ئەوە لابە سێری من کە بەیەکەوە هەناسە بلوت هەڵمژین و بەدەم ئەینەوە باشە دەی. دەی لێوان. من ناوم شێنەر حسێنە، مامۆستای پەروەردەی تایبەتم لە قوتابخانەی بڵێسەی بنەڕەتی. ئێمە وەکو قوتابخانەی بڵێسە جیاواز لە قوتابخانە حکومیکانی تر ژوورێکمان کردۆتەوە کە تایبەت بێ بە مناڵانە، مناڵی خاوەن پێداویستی تایبەت کە چەند حاڵەتێک و چەند کەیسێک ئەگرێتەوە. و هەروەها شتێکی دڵخۆشکەرە کە ئێستا لە کوردستان ئەم شتە ئەکرێ چونکە ساڵانی تر هیچ شتێک نەکراوە ئەمە یەکەم ساڵە لە کوردستانە کە ئەکرێتە تەنیشت مناڵەکانی ترە واتە تێکەڵ ئەکرێت لەگەڵ مناڵ ئاسایەکانە شتێکی دڵخۆشکەرە و هەروەها هیوادارم بەردەوام بێت و هەموو ساڵێک زیاتر مامۆستای پەروەردەی تایبەت دامەزرێنرێت بۆ ئەوەی کە مناڵان زیاتر سوودمەند بن لێی. وەکو ئەزانی حاڵەتەکان هەتا بێ زیاتر ئەبێ لە کوردستانە حاڵەتی مناڵانی خاوەن تایبەت وەکو بۆ نمونە بیرکۆڵمان هەیە Down syndrome مان هەیە ADHD مان هەیە لە لەلایەنێکی ترەوە ڕاهێنانی قسەکردنە بۆ منە لە ڕووی قسەکردنە لە ڕووی لەفزیەوە کێشەی هەیە ئێمە هەوڵین ڕاهێنانیان پێەکەین هەوڵین کە وەکو مناڵانی ئاسایی یاخود هیچ نەبێ بتوانن ژیانی ڕۆژانەیان بە ئاسانی تێپەڕێنن. و هەروەها دڵخۆشم کە ئەمە لە کوردستان ئاکرێتەوە دووبارە یەکەمە جەختی لەسەرەکەمەوە بە تایبەتی لە مەکتەب لە قوتابخانە بنەڕەتیەکانە کە ئەم ژوورە جیا کراوەتەوە بۆ ئەم مناڵانە شتێکی دڵخۆشکەرە. کوردستانە لە هەموو عالەمە ئەم بابەتە زۆر زۆر بۆ مناڵانی خاوەن پێداویستی تایبەت ئیتر بەهۆی ژینگە پیسیەوە بێت یاخود بەهۆی جیناتەوە بێت بەهۆی هەر هۆکارێکەوە بێت ئەم بابەتی مناڵانی خاوەن پێداویستی تایبەت ڕۆژ لە ڕۆژ ڕوو لە زیادبوونەکە و شتێکی زۆر زۆر گرینگە لە ئێستاە بۆ هەموو جیهان بۆ کوردستان بە تایبەت هەرێمی کوردستان کە لە قوتابخانە حکومیەکان ئەبێت چونکە قوتابخانە و سەنتەری ئەهلیمان هەیە بەس ئەوانیش ناڵم لەگەڵ زۆربوونی مناڵەکانە ئەوانیش پڕبوونەتەوە و پێویستە کات لە قوتابخانە حکومیەکانە ژوورێکیان بۆ دانرێ و ڕایەنیانیان پێ بکرێ کە وەکو جەنابت فەرمووت لەوانەیە بە یەک دوو ڕاهێنان یاخود بۆ نمونە بە ساڵێک دوو ساڵ وەکو مناڵێکی ئاساییان لێبێتەوە هەنێ حاڵەتمان هەیە هەنێ حاڵەتیش هەیە کە ئەبێ بە بەردەوام لەگەڵیانا بڕۆی هەتا بتوانن ژیانیان بەڕێکەن بەس هەنێکیان هەیە لە سوپاس بەخوا بە ساڵێک دوو ساڵ یان بۆ منە بە چەند مانگێک ئەتوانن وەکو مناڵی ئاسایی بچنە مناڵی کۆمەڵگا و تێکەڵی کۆمەڵگا ببنەوە. ئەو تەلەبانەی پێویستیان بە منە من هەموو کاتی خۆمیان بۆ تەرخان ئەکەم. هەموو هەوڵێکی خۆمیان لەگەڵا ئەیەم کە بەپێی کەیسەکەیان بەرەو پێش بچن سە بۆ منە مناڵمان هەیە ڕاهێنانی پێ ئەکەم بۆ قسەکردن بۆ پیتەکان ناتوانێت پیتەکان دەرببڕێ ناتوانێت قسە بکە ڕانانی پێ ئەکەم هەموو کاتێکی خۆمی ئەیەمێ کە بتوانم هەوڵ بەم فێر بێت ئیتر هەنێ مناڵ هەیە زوو فێرە بێت هەنێ مناڵی کێشەی مێشکی نییە زوو فێرە بێت بەس هەنێ مناڵ هەیە کێشەی مێشکی هەیە کە ئەبێ هەموو ڕۆژێک هەموو هەفتەیەک هەموو مانگێک یاخود با بڵێن چەند ساڵێک دووبارەی کەیتەوە هەتا بتوانێت فێر بێت. منیش لە خزمەتیان نابم ئیشەکەی خۆم زۆر خۆشە لە خزمەتیان نابم کە بتوانم سوودێکیان پێ بگەیەنم.